پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم لە حەدیثێکی صحیحا ئەفەرمێ، بەو زاتەی نەفسی منی بەدەسە، حەدیثەکە نەوعێک لە هەڕەشەیشی تیایە براینە، ئینسانی موسڵمان ئەبێت ئاگای لێبێ، پێغەمبەر ئەفەرمێ، والذی نفسی بیده، بەو زاتەی نەفسی منی بەدەسە کە اللە یە، لا تدخلوا الجنە، ناچنە بەهەشتەوە، خوا پەنامان بدا. حتی تؤمنوا تا ئیمان نەهێنن ناچنە بەهەشتۆ ولا تؤمنوا سەیرکەن براینە تەسەلسولی مەسئەلەکە ئاگاتان لێی بێ ئیمان بەبێ ئیمان ناچیتە بەهەشت بەبێ ئیمان ناچیتە بەهەشت ئەبێ ئیمانت بێ ئەوجا ئەچیتە بەهەشت وە ئیمانتش نابێ ئەگەر خۆشەویستی لەگەڵ موسڵمانانا دروست نەکەی ولا تؤمنوا حتی تحابوا وە ئیمان ناهێنن تا یەکتریتان خۆش نەوێ. ئەم کەلیمەیە زۆر حەساسە. ئێمە هەموومان ئەزانین ئیمانمان نەوێ ناچینە بەهەشت بەڵام ئەمەی تریان زۆرمان لێی بێ ئاگاین وە ئیمانیش ناهێنن تا یەکتریتان خۆش نەوێ. ئاگاتان لەم وشەیە بێ. وە ئیمان ناهێنن تا یەکتریتان خۆش نەوێ. ولا تؤمنوا حتی تحابوا. وە ئیمان ناهێنن تا یەکتریتان خۆش نەوێ، اولا ادلکم، ئەمجا پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم لەوانەیە یەعنی زۆر کەس بڵێ ئەی من چۆن بتوانم خۆشەویستی دروست کەم لەگەڵ خەڵکا، پێغەمبەری خوا خۆی وەڵامت ئەدات و ئەفەرموێ اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحاببتم، ئایا شتێکتان پێ نەڵێم ئەگەر بیکەن خۆشەویستی خۆی بڵاو ئەبێتەوە لە نێوانتانا؟ تەبعەن سەحابەکان هەموویان ئامادەن بەڵێ ئەی پێغەمبەری خوا چاوەڕوانی فەرمانی تۆین، اولا اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحاببتم افشوا السلام بینکم، سەلام لە نێوان یەکتریا بڵاوکەنەوە، هێمنی و ئاسایش و ئاشتی بەربڵاو بکەن لە نێوانی خەڵکا خۆشەویستی بڵاو ئەبێتەوە. ماشاءاللە ئەم حەدیثە زۆر مەعنادارە زۆر پڕ مەعنایە ئەبێ ئینسانی موسڵمان زۆر ئاگای لێ بێ. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.